وەکو کەسێک کە ژنێکی سیاسی و چالاکێکی سیاسی. تێبینی و تێڕوانینی چییە لەبارەی ئەو کێشەی کە ئێستا لە بینی هەردوو پارتی کرێکاران و پارتی دیموکراتەیە کە سەرە کێشە بۆ پێکدادان و شەڕ لەناوەکو؟ وەڵای وەک ژنێک و وەکو دایکێک و وەکو خەڵکێکی کوردستانی ئەزمونمان زۆرە لەمان بینیوە و ئەزمموی پێشهات و داهاتویشمان بینیوە و لە بەرچاوە گیرێت بە هیواین بە دیالۆک حل بکرێت لە بەرەوەی کورد زۆر زەرەرمەند بووە لەم شەڕی ناوخۆ. یەک زەرەرەکانی سەدان ژن بێ پیاو بووە، سەدان مناڵ بێ نازی باوکی بووە، وڵاتیش لە ڕووی دارایی و ئابووریوە زۆر لەبار نییە کە ئێستا پەنا بۆ شەڕ بەرەین. داواکارین بە دیالۆک حل بکرێت و کۆتایی بە کێشە و ناخۆشیەکانی بینیان بێنن لەبەرەوەی باشترین چارەسەر دیالۆکە نەوەکو شەڕ و ئاژاوە لە وڵاتەکەمانە ئەزمونمان زۆر بینیوە و زۆریش ئاژاوە و مەشاکیل و ناخۆشیمان دیوە. چیتر دووبارە نەبێتەوە داوایان لێکەین بە خۆیانە بچنەوە بە دیالۆک کێشەکانیان چارەسەر بکەن. سیاسەتە هەیە، بۆچی ئەم پێکدادانانە دروست بێت؟ وڵای لەوە چێدەم پێکدادانانەش لە یەک تێگەشتن نەبێت، چونکە پەیامێکی غەڵەت لە بینی هەردوو لا هەیە بە هیواین بە قسەکردن و بەدانیشتن و بە حیوار چارەسەر بکرێت. چکە وڵاتەکەمان لەبار نییە لەم کاتەدا ڕووی ئابووریمان، ڕووی اقتصادمان، ڕووی موچەخۆرانمان، بارمان، هەموو شتێکمان لارە بەڕاستی. کاتی ئەوە نییە چیتر ئیتر خێزان بێناز بکرێت و مناڵ بێباوک بکرێت و ماڵی خەڵک کاول بکرێت و دووبارە سێبارەیەکەمەوە بە هیوان بە دیالۆک و بە قسەکردن و بە دانیشتن و بە حیوار کێشەکانیان چارەسەر کەن، چونکە وڵات وێرانە خۆی.